بینانی بەڕێز حەزەکەم کۆمەڵێک شت باسکەم لەسەر ناشتنی تۆ. ناشتنی تۆ ئەبێ ئێمە کارێ بکەین بەڕێی ئەزمون ئێمە تۆ بناژی. ئەگەر باسێ لە تۆوی بەیتی پلاسیکی بکەین ئیسە وەختی تۆوی بەیتی پلاسیکیە لە نەورۆزیش بەرە و سەر وەختی تۆکردنی دەرۆمانە. بەڵام لێرەوە داواکارم حەزەکەم کۆمەڵێک ئیش لەسەر تۆ خەمەڕوو. ئەگەر ئێمە باسێک لە تۆ بکەین تۆ خوای گەورە سێ مانگ عمری پێداوە، ئەو پەڕەکەی چوار مانگ عمری پێداوە، با ئێمە بە نەزانی نەڕۆین. یەک دانە مانگ لە عەرزێکی ساردی کڕێوە پێکراوە تۆوەکە لە عمری کەم کەینەوە. با کاتێک ئێمە تۆ بناژین وەختی بێ و با کاتێک تۆ بناژین عەرز گەرمی ببێتەوە. ئەگەر ئێمە ئەو کات تۆوەکەمان بردە دەرەوە و عەرز گەرمی ببووی، ئەو کاتە ڕەگ ئیشەکە. ئەو کاتە ئێمە یەک دانە مانگ لە عمری ئەم ڕووەکە نادەین بە فەتار. ئەو کات لە دواوە یەک مانگ زۆرتر ئێمە بەرەومان دەسەکەوێ. ئەگەر بێت و لەسەرما ناشتمان ڕۆکێکی زەردەڵی ڕەنگزەردی بێگوڵی بێبەرەکەت. جارەوە داواکارم حەزەکەم ئەم شتانەی کە منێڵێم گوێم لێ بگرێت. ئەمە باستێک لەناو بەیتی پلاستیکی یەکەین. خۆتانە زانن لەخوای گەورە بە زیابێ خاوەنی 30,000 بەیتی پلاستیکین. ئەگەر ئێمە باستێک لە شەتڵی ناو بەیتی پلاستیکی بکەین، ئەبێ سێ تەریقە هەیە بیگرینە بەر. یەک، نەیەڵین لەناو لایلۆنێکی گەرماویە غاز سۆبەی بۆ دانێن، فێری وەکو مریشکی مەسلحە فێری ناو حەمامێکی بکەین دوایی کە گواستمانە فێ تووشی کۆمەڵە نەخۆشی وێ بەسەریە. ئەبێ ئێمە وەکو ئەمە کەیەوە سێریەکەن، ئەوە من زنجێکم بۆ کردووە، ئەم زنجەش هەڵی ئێمە لەبەرەوەی ئارەق نەکا. ئەو کات گەڵایەکی سەوزی جوان ئەگەر سێریکی گەڵای ئەم خەیارە بکەن بزان شەتڵێکی چەند جوان و ڕێک و پێک و باش دەرچووە. ئەگەر هاتوو ئەمە ئێمە بە لایلۆنێ دامان پۆشت ئارەق کەو بەسەریە، ئەو کات بۆقی گەرما دەستیەکە، ئەو کات ئەمانە زەرد دەرەچن. کە زەردیش بوو ئیتر ئیسفادەی لێ ناکەین. یەک مانگ دوو مانگ دوا ئەکەوێ، دوایە ئیسفادەش لە وەزعەکە ناکەین لەبەرەوەی عمرەکەی ئەڕوا. بابێنە باستی گواستنەوەی بۆ دەرۆ، ئەمە مەرحەلەی یەکەمە. ئەگەر بمانەوەی بیگوازینەوە، ئەبێ ئێمە فەحسێکی ئەم ڕەگە بکەین، ئەوە ڕەگێکی سپی جوان. ئەگەر زۆر تەخیرمان کرد ئەم ڕەگە زەرد دەبێ. کە ئەم ڕەگە زەرد بوو تووشی عفونەتی ڕەگە بێ، ئەو کات ڕۆکێکی بێ قودرەتی بێ ئەزمونی بێبەرەکەتمان دەسەکەوێ. ئەبێ یەکسەر ئاوا لە دوو پەلە و سێ پەلە ئێمە بیگوازینەوە. جا داواکارم لەوانەی کە ئەیانەوێ شەتڵ بکەن، با زۆر لەناو پتمۆسان نەمێنێتەوە و با زۆر لەناو ئەم وەزعان نەمێنێتەوە. ها سەیری بکەین ئەمە، ئەمە هێشتا ماوێتی چەند جوانە سەیکە. با ئێمە کارێ بکەین ئەمە زەرد نەکەین. زەردمان کرد ئیسفادی ناکەین، تاکید بن. با ئێمە شتەکان کە ئەکەین لە باتی ئەوەی یەک ڕۆک تەماتە 2 کیلۆمان باتێ، با ئێمە یەک ڕۆک تەماتە 6 کیلۆمان باتێ. ئیسفادە لە زۆر ئەکەین، نەک لەکەم. با ئێمە کارێ بکەین لە باغداریە، لە سەوزکردنی وڵاتە، لە بەروبوومە. با یەکەمی بێنین چیمان کەمە لە وڵاتان. ئێمە خاوەنی ئەرزێکین هیچ وڵاتێ نیەتی، خاوەنی ئاوێکین هیچ وڵاتێ نیەتی. تۆزی ئێمەگەر کێشەمان بێ لەسەر گڕە و گەرما و ئەو نەهامەتی کە بەسەر مەسەن کەشوهەوا هاتووە و لە ڕێی وشکە ساڵیوە، با ئێمە هەڵسین بە زانستیانە دارەکانمان زۆر بڵاودانەنێین، تراکتۆر نەیکێڵێ، خۆ دایپۆشین بە سێبەری خۆیان. ئەو کات بەرەبوومێکی پڕ ئاوی ناوڕەشی لە تەنانەت لە بازاڕەکانیشا بەدەستمانەوە هیلاک نابین و خەڵک ڕائەکا بە شوێنیا. جا داواکارم با ئیشەکانمان هەمووی مەزبووت بێ، با ئیشەکانمان وابێ ڕەنگی ساڵەکەمان بەزایە نەڕۆین. حەج یەکێکی تاکی فەردێکی ئەم چوارپارچەی کوردستانەش پێویستی بە من بێ، من وەک خۆبەخشی ئامادەم بوو.